خودا چی بکەم چییە چارەم بکەی چارێ بە بێچاریم لە چارێ بێ مەفەرماوم نییە یارێ بدا یاریم ئەسیری نەونەهال و ڕوو بە خاڵ و تازە یارێکم گوڵەندام و نەمامی سەروی باغی چەنەتی باریم. خەندەگی چاوەکەی مەستی لە سینەی دام بە سەربەستی. خودا ئازاد بکەی دەستی لە خوێن و ئێش و زاریم. غەمی دونیا و دەردی دڵ بە جارێ جەرگی کردم کول. دەناڵێنم وەکوو بولبول لە دووری یاری گوڵناریم. ئیلاهی حورمەت و نازت بە ئەحمەد مەحرەمی ڕازت بە غەوس ئەولیای بازت بدەی یاری لە ڕزگاریم لە شەوقی ڕۆژی ڕووی سۆزی پەرێشان حاڵ و ئاڵۆزی لە ترسی تیری دڵدۆزی خودا بەزبی غەم و تاریم. بینەرانی خۆشەویستی کەناڵی کوردستان 24 ئەم کاتە و هەموو کاتێکتان شاد. فەرموون لەگەڵ ئەڵقەیەکی نوێی بەرنامەی قەلەندەرخانە. بەرنامەی ئەم جارەمان لێدوانە لەسەر ژیان و شیعر و بەرهەمەکانی یەکێک لە شاعیرانی بنەماڵەی کاکی هیران کە ئەم بنەماڵەیە بێگومان پڕن لە ڕۆشنبیر و شاعیر و کەسانی دانا کە کەلتورێکی زۆریان بۆ میللەتی کورد بەجێ هێشتووە ئەویش شێخ عەبدولقادری کوڕی سافی هیرانییە کە ناسراوە بە سۆزی. بۆ لێدوان لەسەر شیعر و بەرهەمەکانی و نووسینەکانی شێخ عەبدولقادر یان سۆزی بڵێین برای بەڕێز کاکە هاوتا سافی زادە ئامادەیە لە بەرنامەکەمانە میوانی بەرنامەکەمانە بەخێر هاتی کاک هاوتا. زۆر سپاس زۆر سپاس کاک حەمید بەخێر گیان. بێی کاک هاوتا گیان. زۆر سپاس خوێندە خان هەر بژیت. هەروەها برای ئازیز کاکە ئەحمەد نازم بە ئامێری گیتار ئامادەیە لە بەرنامەکەمانە بەخێر هاتی کاکە ئەحمەد بێگومان لەگەڵ هاوکارم خەندە خان. کاک هاوتا وەکو نەریتی بەرنامەکەمان و سەرەتای بەرنامەکەمان حەزەکەین شتێک دەربارەی ژیان و سەرەتاکانی ژیانی سۆزی بزانین لەلایەن بەڕێزتەوە. زۆر باشە سڵاو خۆشەویستانم سڵاو مامۆستا حەمیدی بەڕێز زۆر سڵاو سوپاس. خاتوو خەندەی ئازیز بەخێر بێی. دەست و پەنجەت ڕەنجین کاک ئەحمەد گیان سڵاو خۆشەویستان و بینەرانی بەرنامە جوانەکەی قەلەندەرخانە سۆزی شاعیرێکی جوانی نێو بنەماڵەی کاکیرانە وەک خۆت گوتنی بە خۆشحاڵی ئەوڕۆ لەگەڵتانم بۆ باسکردن لە ژیان و لە بەرهەمە شعرەکانی ئەم شاعیرە لە گوڵێکی تر لە نێو باخچە ڕەنگا و ڕەنگ و تێر ڕەنگ و پڕ لە بۆنەکەی هیران سۆزی ناوی تەواوی شێخ عەبدولقادر کوڕی کاک مستەفا سافی هیرانی، کوڕی کاک عەبدوڵای سانی، کوڕی کاک عەلی، کوڕی کاک مستەفا، کوڕی کاک عەبدوڵای، کوڕی شێخ سولەیمانی کاکی هیرانیە کە ناسراو بووە بە میری سۆر و داکیشی زێبا خانی کچی شێخ عەبدولکەریمی کۆیەیە کە لە ساداتی بەرزنجەن و لە نەوەی شێخ حەسەنی گڵەزەردەن. سۆزی لە ساڵی 1921 لە هیران لەدایک بووە. و بە بابە غەوس ناسراو بووە، بەو پێی کە بە ناوی جەنابی حەزرەتی شێخ عەبدولقادری گەیلانی کراوەتەوە. هەر لە سەرەتاوە لە لای باوکی سافی هیرانی فێری خوێندنەوەی قورئانی پیرۆز بووە و داکیشی گرنگی زۆری پێداوە و ناردوویەتی بۆ دەورەی فێربوونی قورئان. دواتر خراوەتە بەر خوێندنی حوجرە و لەوێ بابەتە سەرەتاییەکانی شەرع و نەحو و سەرفی خوێندووە. دواتر بە مەبەستی خوێندنی قوتابخانە نێردراوەتەوە کۆیە بۆ لای ماڵی باپیرەی شێخ عەبدولکەریمی کوڕی شێخ ئەحمەدی ڕازی. لەوێ ماوەتەوە و هەر لەوێش خوێندنی سەرەتایی و ناوەندی تەواو کردووە. لە هەمان کاتیشدا لە حوجرەدا خوێندوویەتی لە حوجرەی مزگەوتی ئەسعەدی کە مزگەوتی مەلای گەورەی کۆیە بووە لە لای برا گەورەکەی کاک مەلا عەزیز. کە ئەو کاتە مستعید بووە لای مەلای گەورەی کۆیە بابەتی ئەو بابەتانەی خوێندووە کە لە حوجرەدا گرنگیان پێدراوە. دیارە پەیوەندیەکی پتەو و بەهێز هەبووە لە نێوان کاک عەبدوڵای سانی کە باوکی سافی هیرانە و هەروەها کاک عەبدوڵای جەلیزادە کە باوکی مەلای گەورەی کۆیە، و ئەو پەیوەندیە زیاتر قووڵ بووتەوە و زیاتر تەشەنەی سەندووە و پتەوتر بووە لە نێوان جەنابی حەزرەتی سافی هیرانی و جەنابی مەلای گەورەی کۆیە بە جۆرێک زۆر جاران مەلای گەورەی کۆیە سەردانی هیرانی کردووە و لە لای سافی هیرانی چەندین من شەو پێم وایە ئەم ماوەتەوە. پەیوەندیی سافی هیرانی و مەلای گەورە کاریگەرییەکی زۆر زۆری هەبووە لەسەر سۆزی. حەز دەکەم باس لەو کاریگەرییە بەڵێ بکەین. بە تاکید لەبەرئەوەی ئەوان زۆر زۆر پەیوەندییان پتەو بووە لەگەڵ یەکتری، زۆر زۆر هاموشۆ یەکتریان هەبووە، بە چەندین شەو لە یەکتر ماونەتەوە، سۆزی خۆشی بۆ ماوەی دە ساڵان لە لای ملای گەورەی کۆیە لە حوجرەکەی ئەو دەخوێنێ و لە خزمەتی دا بووە، ئیتر بێگومان ئەمە کاریگەری لەسەر ژیانی سۆزی زۆر زۆر جێ هێشتووە، تەنانەت سۆزی ئۆندە بیرکراوە بووە، ئۆندە بیرڕۆشن بووە، زۆر بەهۆی کاریگەریکانی مەلای گەورەیەکەوەیە هانی خوێندنی داوە، بە تایبەت بۆ کچەکانی، ئەوەتا یەکێک لە کچەکانی کاتێک کە لە یەکێک لە زانکۆکانی موسڵ یاخود لە زانکۆی موسڵ یەکێک لە کۆلێژەکانی موسڵ ناوی دەگەڕێتەوە، سۆزی زۆر جەخت لەوە دەکاتەوە کە دەبێت ئەو کچەی هەر بچێتە موسڵ و بڕوانامەکەی لەوێ بێنێتەوە کە بێگومان ئەمەش بەهۆی کاریگەریەکانی بەهۆی مەلای گەورەی کۆیە بووە و مەلای گەورەی کۆیە بەهۆی ئەوەی کە سافی هیرانی زۆر خۆشەویست بووە لەلای فەرموویەتی لای من تەنها دوو کەس شێخن یەکەکیان سافی هیرانی و ئەوی تریش شێخ عومەری بیارەیە. تەنانەت لە ئیجازەنامەکەی بۆ مەلای کاک مەلا عەزیز مەلای گەورەی کۆیە زۆر بە شان و باڵی سافی هیرانی هەڵگوتووە بە هەر حاڵ ئەم پەیوەندیە زۆر زۆر پتەو بووە لە نێوانیان دیارە دوای تەواکردنی خوێندنی ناوەندی سۆزی لەسەر داوای کاک سافی هیرانی دەگەڕێتەوە هیران بۆ ئەوەی ژیانی هاوسەرگیری بۆ پێک بهێنێت ئەمەش دوای گیان پێکهێنانی ژیانی هاوسەری لای سۆزی تایبەت بووە گەر بکرێ باسێکی ئەمەمان بۆ بکەی زۆر هۆکاری تایبەت مەندێتی ئەم هاوسەرگێریە چیە؟ زۆر باشە. سافی هیرانی بەردەوام گەشتی وەرزی هەبووە بۆ ناوچەی ڕواندز لەوێ پەیوەندیەکی بەهێز دروست دەکات لەگەڵ خانەوادەی حاجی جەرجیسی کوڕی حاجی یونس حاجی جەرجیس پێشنیاری ئەوە دەکات یاخود خوشکەکەی خۆی پێشکەش بە شێخ عەبدولقادری کوڕی سافی هیرانی دەکات بۆی ئەم پەیوەندیە بەهێزە ببێتە پەیوەندیەکی خزمایەتی هەر لەبەرئەمەشە کاتێک کە لە کۆیە دەگەڕێتەوە سۆزی هاوسەرگیری پێکدەهێنێت لەگەڵ حەبیبە خانی خوشکی حاجی جەرجیس. بەڵێ ئیتر دوای هاوسەرگیرەکەش دوای ماوەیەک سۆزی دەبێتە فەرمانبەری میری لە شاری هەولێر و لەوێ لە هەولێر نیشتەجێ دەبێت و لەوێش پەیوەندێکی زۆر بەهێز دروست دەکات لەگەڵ بنەماڵە و کەسایەتیە دیارەکانی شاری هەولێر تا کاتی وەفاتکردنی واتە تا ساڵی 1990 کە لە باخچەی حەوشەی یاخود لە حەوشەی مەرقەدانی کاکی ئیرانی تەرمەکەی بە خاک دەسپێردرێت لەسەر وەسیەتی خۆی کە بە دێرە شعرێک شاعیر فەرموویەتی ئەڵێ سۆزی کە من مردم بزانن گۆڕەکە و خاکم لە حەوشەی مەرقەدان جێم کەن لە لای باب و برا و داکم. ئیتر کاک هەر لەسەر هاوتا گیان وەسیەتی خۆی لەوێ دەنێژێ. جان فەرموو. دێینەوە سەر باسی شاعر باش باش. دوای ئەوەی کاک حەمید و کاک ئەحمەد شعرێکی ترەکەن بە میوان. فەرموو. بە تیری چاوەکەی مەستی دڵارامێ بریندارم. بە چینی پەرچەم و زوڵفی گوڵەندامێ گرفتارم. لە هیجرانی گوڵم وەک بولبولم لەت بوو دڵم یاران. ژیانم تاڵە وەک ژاڵە گەلێ لەم ژینە بێزارم. موریدی مورشیدی عیشق و موتیعی پیری مەیخانەم. نشینگەم مەیکەدە و مەستی زوڵاڵی غەبغەبی یارم. وەرە ساتێ لەگەڵ من ئەی فەلەک توخوا موداراکە. زەلیل و زار و خەستەی تیری غەمزەی شۆخی عەیارم. لە وەختی نەزع و ڕۆح کێشان ڕەفیقان وەرنە بالینم. دوعا کەن تا بە ئیمان زوو نەجاتیم بێ لە ئازارم. لە سۆزی شیفتە و شەیدا دەپرسن گەر بە چی فەوتا. زەمانەی بێ وەفا و بەختی بەد و یاری جەفاکارم. دەم خۆش کاک حەمید گیان. زۆر سپاس. دەست و پەنجە خۆش بێ کاک ئەحمەد گیان. کاک هاوتا گیان سۆزی پەیوەندیەکانی زۆر بەرفراوان بووە لەگەڵ شاعیران و بیرمەندانی ئەو کاتە لە بەغا لە سلێمانی لە هەولێر ئەم پەیوەندیانە چۆن دروست بووە و کاریگەری ئەم پەیوەندیانە لەسەر سۆزی چۆن بووە؟ دیارە لەو سەردەمەدا ناوەندی ئەدەبی و هونەری لە هەولێر هونەر و ڕۆشنبیری هەولێر زۆر ئاوەدان بووە، پڕی بووە لە نووسەران و ڕۆشنبیران و مەقامزانی چاک. ئەو شوێنە ڕۆشنبیرانی زۆربەی کوردستان ڕوویان تێکردووە، یانی بەس ئەوە نەبووە تایبەت بێ بە هەولێر. بەڵێ، بەڵێ، ئیتر ناوەکەی وا بوو، بەڵام زۆر زۆر ڕۆشنبیرانی لێ کۆبۆتەوە وەکوو مامۆستا فەرمووی. سۆزیش بەردەوام هاموشۆی لەگەڵ ئەو شوێنەدا هەبووە، بەردەوام سەردانی کردن و حزووری لەوێ هەبووە و لەوێ شاعیری زۆر چاک و ئەدیب دۆست و ڕۆشەنبیری زۆر چاکی لەوێ ناسوە وەکو عەونی یوسف و عوسمان عەونی و چەندانی تریش. هەر ئەمە وای کردوە کە سۆزی عیلاقەیەکی زۆر بەهێز دروست بکات و دواتر ئەم پەیوەندیە تەشەنە بکات، تەنانەت لەگەڵ بنکەی ئاینی و ڕۆشەنبیری بەغداش پەیوەندی بەستەوە هاموشەی لەگەڵیان دروست کردوە. ئەمە وای کردوە سۆزی بەردەوام لە نێو کۆڕی شاعیران و ئەدیب دۆستاندا بێت و بەردەوام عیلاقە و پەیوەندی لەگەڵیان هەبێت چ لە کۆیە چ لە هیران چ لە هەولێر چ لە بەغدا چ لە شارەکانی تریش بە گشتی و دواجار ئەمەش بێگومان کاریگەری زۆری جێهێشتووە لەسەر بیر و هزر و توانای ئەدەبی سۆزی. واتە کەسێکی کۆمەڵایەتی بووە، ئێمە هەندێک شاعیرمان هەیە کە گۆشەگیرە، بەڵام ئەمە دەلالەتە بۆ ئەوەی کەوا کەسێکی کۆمەڵایەتی بوو و پێی خۆش بووە کە لە نزیکەوە ئەم کەسانە ببینێت و و تەئسیریشی هەبووە لەسەری لەسەر نووسینەکانی. کاریگەری بنەماڵە لێرەدا ڕۆڵ دەبینێت. تاکەکانی بنەماڵەی سافی هیرانی یاخود کاکی هیرانی هەموویان ئەم خاسیەتەیان هەیە و کەسانی زۆر تەبیعەت خۆشن و کەسانێکن کە پەیوەندی بەهێز لەگەڵ دەوروبەرەکانیان دەبەستن. دیارە سۆزی جگە لەم کاریگەریەی کە لەم تەرەفە و لەلایەن ڕۆشنبیران و لەلایەن ئەو کەسانەی لەو سەردەمەوە ناودار بوونە کاریگەری لەسەر جێهێشتوون، سۆڤی سۆزی خۆی زۆر کاریگەر بووە بە حەزرەتی سافی هیرانی وەکوو باوک و هەروەها بە کاک عەبدوڵای سانی باپیری و هەروەها کاریگەری شاعیرانی تری نێو بنەماڵەکەشی زۆر بەسەرەوە بووە. من حەزەکەم لێیان پێ بڵێم ئەم ناوانە ئەڵێی سانی سافی، مەزڵوم، سەفوەت، خەزان، وریا، ئەمانە هەمووی ناوی پرشنگدارن وەکو ئەدەب و فەرهەنگ و کەلتوری کوردی لەناو کاریگەری ئەمانە زیاتر کاریگەری کێی لەسەر بووە لەمانە چونکە هەریەکەیان بابەتی ئەدەبی خۆیان و شعری خۆیان و دیوانی خۆیانیان هەیە و هەریەکەشی بە شێوەیەک نووسیویانە. ڕاستە ڕاستە. دیارە بەهرەی شعری لە لای سۆزی شتێکی وراسیە لە نێو بنەماڵەی کاکی هیرانی ئەم بەهرەیە پشت بە پشت و نەوە بە نەوە هاتووە بۆ هەمان بۆ هەمان بە هەمان شێوەش بۆ سۆزی وابووە بەهرەی شعری بە ویراسی بۆی ماوەتەوە بێگومان کاریگەری سافی بە دەرەجە یەک بەسەریەوە بووە وەک وتم کاریگەری کاک عەبدوڵای سانی کە ئەویش بەڕاستی شعری زۆر نایاب و باڵای هەیە بەداخەوە کە زۆر دەستنووسی فەوتاون ئێستا ئیشی لەسەر دەکرێت بۆ ئەوەی چەند دەستنووسێکی بدۆزینەوە بە هیوای بتوانین لە داهاتوودا دیوانی شیعری بەرهەم بێتن هەر لەسەر بنەماڵەی کاکی هیرانی و هەروها کاریگەر بووە بە شعرەکانی وریای برای زۆر شعریشیان گۆڕیوەتەوە لە نێوانیاندا ئیتر ئەمە وای وەکو نامەی شعری بەڵێ بەڵێ تەنانەت پێنج خشتەکیان هەیە لەسەر شعرەکانی یەکتر وەڵام دانەوەیان هەیە بۆ شعرەکانی یەکتر جگە لەوانەش سۆزی جگە لەوەی کە کاریگەر بووە بە شاعیرانی نێو بنەماڵەکەی زۆر کاریگەرش بووە بە شاعیرانی ئەدەبی کۆنی کوردی زۆریش ئیشی لەسەر هونەرە جوانەکانی ئەدەبی کۆنی کوردی کردووە و شعری زۆر جوانیشی لەو بابەتەدا هۆنیوەتەوە. بەڵێ. بەڵێ. دێینەوە سەر بەرنامەکەمان، گەر خەندەخان شیعرێکی تری. سۆزیمان پێشکەش کە بە هاوکاری کاک ئەحمەد. دڵ وەکو سایەت لەگەڵ تایە بەبێ تۆ ناسرەوێ. شەو بە یادی چاوی کاڵت تا بەیانی ناخەوێ. داخ مەکە ژووری دڵم بەو کوڵمی پشکووی ئاگرین. چونکی جێگای مانەوەی خۆتە لەوێ ڕۆژ و شەوێ. گەردەنم بشکێ لە فەرمانت ئەگەر سەربا بدەم. سەر لە ڕێگای تۆ نەچێ بۆچیمە گوللەی پێکەوێ. جوانی بێ هاوتا و فریشتەی خوا لە کێوە دابەزی و قامەتی بەرزت وەکو قەندیلە بۆ کەس نانەوێ. وا لە هەوری بەختی من بارانی غەم دێتن بەتاو. غونچەی شادیم بە ئاوی ڕووی زەمین ناشکوێ. سەر بە زانووم کردووە ناڵەم وەکو نای دڵ لە دڵ. ساوەرە گێ بگرە لەو ناڵە و ئەگەر ناییت ئەوێ. دەم خۆش خەندەخان. دەست خۆش کاک ئەحمەد. کاک هاوتا ئێمە ئەزانین ئەوان تەکیەیان هەبوو وەکو شێخانی تەریقەت یەکێک لە نەریتەکان تیایانە دەفژەنین و مەقاموتن و زکر بووە گوایە بە بەو شعرانەی کە خۆیان دایان ناوە ئەمەش لە بڵین لە میری سوورەوە یا لە شێخ سلێمانەوە بڵین ئەم نەریتە هاتۆتە خوارەوە بۆ بنەماڵەکە بۆ وریا بۆ خەزان بۆ سەفوەت بۆ سافی هیرانی هەمویان ئاوازیان داناوە مەقاماتیان تو دەفیان ژەنیوە سۆزیش یەکێک بوو لەوانەی کە دەفژەنێکی باش و شارەزاییەکی باشی لە مەقاماتا هەبووە. حەزەکەم باسی ئەو لایەنەیان. بە سەرچاو. تەبیعی وەکو جەنابت فەرمووت سۆزیش بە هەمان شێوە ئەم بەهرەی هەبووە و زۆر شارەزا بووە، دەستێکی باڵای لە بابەتی مەقامزانی و دەفژەنیندا هەبووە. لە گێڕانەوەیەکی خۆیدا کە زۆر بەڕێز ماموستا وریا ئەحمەد چاوی پێکەوتووە، شاعیر دەڵێت، من لە باوکمەوە فێری دەفژەنی بووم، چونکە هەر لە منداڵییەوە بینیومە کە باوکم واتە سافی هیرانی دەفی ژەنیوە و جگە لەوەی کە تەکیەی هیران شان بە شانی خزمەتکردن بە ئایین و تەریقەت و کوردایەتی و کۆمەڵگە بە گشتی ڕۆڵێکی کاریگەری هەبووە لە گرنگیدان بە مەقامات و دەفژەنی و غەزەل خوێندن و دەنگخۆشان هەر لەبەر ئەمەشە کە سۆزی ئەم بەهرەیە زیاتر لە لای ئەو یانی ئەم بابەتە بۆ بە نەریت. بەڵێ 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 هەتا ئێستاش هەر بەردەوامە تەبعەن و سۆزی خۆی زۆر حەزی بە دەنگی خۆش کردووە بە تایبەت کاریگەر بووە بە دەنگە خۆش و زوڵاڵ و پڕ لە هەستەکەی حاجی عەبدوڵڵای دەفژەن کە گێڕانەوەیەکی خۆشەیە لەسەر حاجی عەبدوڵڵای دەفژەن و حەزرەتی سافی هیرانی، حەز دەکەم لێرە بۆ ئێوەشی بگێڕمەوە چونکە بەڕاستی ئەم گێڕانەوەیە زۆر چێژبەخشە. دەگێڕنەوە کە حاجی عەبدوڵڵای دەفژەن لە ساڵی 1931 کاتێک لە شەقڵاوە وەکو وەرگێڕ لە پۆلیسخانەی شەقڵاوە دادەمەزرێت، لەوێ گوێی لە ناو و ناودەنگی سافی هیرانی دەبێت. ئیتر ڕۆژێک بڕیار دەدەن لەگەڵ هاوڕێکانیان بێنە خزمەتی سافی هیرانی و خزمەتی تەکیەی کاکی هیرانی. کاتێک کە دێنە هیران، لە حەوشەی تەکیەی هیران حاجی عەبدوڵڵا بە دەنگە خۆشەکەی و بەو تەبەقە بەرز و قوڕگە جوانەی مەقامێکی تورکی و کوردی دەڵێتەوە. باس لەوە دەکەن کە حەزرەتی سافی لە ژوورەکەی خۆی کاتێک کە گوێی لەم سەوتە دەبێت بە تامەزرۆیەوە هەڵدەستێتەوە و دەرگای ژوورەکەی دەکاتەوە بەڵام ڕادەوەستێت تاوەکو حاجی عەبدوڵڵا مەقامەکەی تەواو دەکات. ئیتر سافی هیرانی بە چاوی پڕ لە فرمێسکەوە دێتە حەوشەی مەرقەدان عەفو حەوشەی تەکیەی هیران. کاتێک کە حاجی عەبدوڵڵا چاوی هەڵدەبرێت، سافی هیرانی دەبینێت، زۆر واقی وڕ دەبێت، زۆر دەحەپەسێت. بە جۆرێک دانیشتوانی ئەو مەجلیسە هەموو پێیان سەیرە، زۆر سەرسوڕماو دەبن. حاجی عەبدوڵڵا بە بینین سافی هیرانی بۆ وا لێ هات. ئیتر حاجی عەبدوڵڵا بە. بە گریانەوە هەڵدەستێتەوە و توند سافیرانی لە باوەش دەگرێت. بە گریانەوە دەڵێت، چەندین جار ئەم کەسە هاتۆتە خەونم، بانگی کردووم، پێی گوتووە وەرە بۆ لام. نەمزانیوە ئەم زاتەیە و ئەمە سافیرانە. ئەمە چ قەدەرێکە کە ئەمنی هێناوەتە ئێرە. ئیتر هەر لەو کاتەوە حاجی عەبدوڵڵا تەمەسوک دەکات و دەبێتە دەروێشێک و خۆشەویستێکی و هەروا گۆیندەیەکی هەرە بەتوانای سافی هیرانی و سافی هیرانیش زۆر زۆری خۆش دەوێ و ژیانی هاوسەرگیریشی بۆ پێک دەهێنێت و و بۆ زۆربەی شوێنەکان حاجی عەبدوڵای دەڤژەن لەگەڵ خۆیدا دەبات و حاجی عەبدوڵاش بەم دەنگە خۆشەی دەروێشان و ئەهلی تەریقەت و خەڵکی بەگشتیش دێنێتە جۆش و خرۆش. بەڵێ کاک هاوتا گیان کە دیقەتی شعرەکانی سۆزی دەدەین زۆر پابەند بووە بە فۆرمی کلاسیکەوە و زۆربەی شعرەکانیشی غەزەلن. بەڵێ زۆر ڕاستە تەبعەن قالبی شعرەکانی سۆزی بریتی بوونە لە غەزەل و جوت سەروا مەسنەوی و هەروا پێنج خشتەکی شعری زۆر جوانی هەبووە لەم بابەتەدا کاریگەر بوو بە شاعیرانی کلاسیک بە تایبەتی بە باوکی هەر لەبەرەوە شەکێشی عروزی بەکارهێناوە و هەروە گرنگی زۆری بە هونەرە شعرەکان داوە هەروەها لە سەرواشدا زۆر پابند بووە بە ڕێساکانی سەروابندی و هەوڵی داوە سەروا بۆ زۆربەی پیتەکان شعری نیشتیمانیشی شعری نیشتمانیشی هەبووە و لە ڕووی ڕەوانبێژیشەوە زۆر گرنگی بە وێنەی شعری داوە زۆر زۆر شعری جوان و زۆر نمونەی جوانی هەیە لە ڕووی ڕوانبێژیەوە. کاک هاوتا بە وتم گەر باسی ئەو چەند شعریش فەوتاوە ئەو شعرانە چۆن فەوتاون؟ زۆر بەداخەوە زۆر بەداخەوە کە دوای وەفاتی سۆزی لەسەر داوای خاڵۆزایەکی کە جەنابی شێخ سالاری کوڕی شێخ حەمیدە، شێخ سالاری کوڕی شێخ حەمیدی بەرزنجی داوا لە کچێکی سۆزی دەکات کە دەفتەرێکی دەستنووسەکانی شعری باوکی پێ بدات و بۆی لە لای خۆی بپارێزێت، بەڵام بەداخەوە ئەم دەفتەرە دەفەوتێت و بەپێی بەدواداچوونەکانی شێخانە کاکیرانی ئەم دەفتەرە شعریە زۆر دەوڵەمەندتر بووە، کۆمەڵێک شعری زۆر زۆر تایبەتی تێدا بووە، شعرە فارسەکان و غەزەلە فارسەکانیش لەناو ئەم دەفتەرە فەوتاوەدا بوون و لە ئێستادا هەموو سۆراغێک و هەموو بەدواداچوونێک هەیە بۆ ئەوەی ئەم دەفتەرە و ئەم دەستنووسانە ببینینەوە و بدۆزینەوە، بەو هیوای بتوانین کە دەفتەرێ یاخود دیوانێکی تری سۆزی بە چاپ بگەیەنین و دەوڵەمەندتری بکەین. ئێمەش هیوادارین. کاک هاوتا گیان لە کۆتایی بەرنامەی قەلەندەرخانەیە بە ناوی ستافی بەرنامەی قەلەندەرخانەوە زۆر زۆر سپاسی بەڕێز دەکەین سپاس بۆ ئەو هەموو زانیاریانەی کە سەبارەت بە سۆزی بە ئێمەدا و زۆر زۆر سپاسی کاک ئەحمەدی شەکەین دەست و چاوە خۆش بێ زۆر زۆر سپاسی هاوکارم کاک حەمیدی شەکەم زۆر سپاسان دەکەم. خەندە خان ببورە ئەگەر تەنها دەرفەتێک هەبێت حەز دەکەم ناوی چەند کەسێک بێنم کە ڕۆڵی زۆر جوان و کاریگەریان هەبووە لەم دیوانەدا کە ئەوانیش شێخ خانا کاکی هیرانی هەروەها دکتۆر فەرهاد بەرەکەیی بەڕاستی ڕۆڵێکی زۆر زۆر جوان و کاریگەری گێڕا لە پێگەیاندنی ئەم دیوانە و لە خستنە بەردەستی ئەم دیوانە هەروەها کاک ئیبراهیم کاک ئیبراهیم مامۆستا خەلیل و زۆر سوپاسی شنەخانیش دەکەین کچی شاعیر کە دەستنووسەکەی یەکێک لە دەستنووسەکانی دەفتەرە دەستنووسەکانی باوکی پاراستبوو و بە تایبەت دەمەوێت سوپاسێکی بێ پایانی شێخ هۆزانی کوڕی شێخ مەزهەر بکەم کە زۆر مەردانە شێخ هۆزان هاتە مەیدانەکە و ئەرکی چاپکردنی دیوانەکەی لە ئەستۆی خۆی گرت بەو هیوایەم کە نموونەی وەکو جەنابیان هەر نموونەیان زۆر بێ و ئێمەش دەستخۆشیان لێ زۆر سوپاس زۆر سوپاس هەر بژین. ئازیزانی قەلەندەرخانە بە شعرێکی جوانی سۆزی کۆتایی بە بەرنامەی قەلەندەرخانەی ئەمشەومان دێنین. تا دیداری داهاتوو هەر شاد و سەرفراز بن. نامەوێ بێگانە بچنێ میوەی نێو باخەکەم باخی من گشت نیشتیمانە دەشت و دەریا و شاخەکەم زاڵمێ دەستی درێژکە بۆ وڵاتم بێگومان کاتی هەڵکەوت دەیبڕم ئەو دەستە پیسە بێ وچان. خۆ بەخت کردن لە ڕێی ئازادی جێی شانازییە. گەر کەسێ سەربەست نەبێ ژینی جیهانی بۆ چییە؟ ڕاستە ڕابردن بە دیلی هەر وەکو ناو ئاگرە هەر گەلێ ئازاد نەبێ مردن لە ژینی چاترە.